هەندێک کەس هەیە پارە بدە لە ژیانت دەریکە، هەر پارە بدە پارە، گورچیلەیەکتی بۆ بفرۆشە، گورچیلەیەکت دەرکە پێشکەشی کە، بەس بڵێ لە ژیانم دەرچوو. هەندێک کەس ئەوەندە پێویستە لە ژیانت دەریکەیت. دومەڵ کاتێ لە شوێنێکت دێ ئازاری خۆت ئەدەیت، خوێن لە لاشەی خۆت ئەهێنیت بۆ ئەوەی ئەو دومەڵە دەرکەی لە گیانت. باشە کاتێ قاچت ئەدا لە ئازار و تووشی نەخۆشیە بی، ڕێک ئەڕۆی بۆ لای دکتۆر ئەڵێی بۆم ببڕەوە بەبێ قاچ ئەسوڕێمەوە. ئەمانە خۆشتەویسترین خۆشەویستەکانت، یعنی هیچ کەسێک بەقەد پەنجەیەکت خۆشەویست نییە. تەحەدا ئەکەم هەموو کەسێک چاوی لە هەموو کەسێ خۆشترەوێت، خۆت لە هەموو کەسێ خۆشترەوێت. نەفسی نەفسی. ئێستا زۆر جار ناڵێن خەڵکەڵێ مەرگم لە پێش مەرگت کەوێت. ئەگە بینە بواری حەقیقەکەوە، باشە یعنی هەر بەڕی بە ژماری ماتماتیک لێکی دەینەوە بۆمان دەرئەکەوێ، ئەگەینە ئەو خاڵەی کە ئەم کەسە ئەمەش تەنها شتێکی سەرزارەکییە. من لە بەرنامەیەکی تریشا باسم کرد. باشە فلیمێکی دۆکۆمێنتاری هەیە، دایکێک مناڵێکی ساوای بە باوشەوەیە ئەیکەنە ناو زیندانێکەوە. ئەم زیندانە ژێری ئاسنە، بە پێی پەتی لەسەر ئەم ئاسنە دای ئەنێن، گڕ ئەدەن لەم ئاسنە، ئاسنەکە گەرمەکەن تا ئەوەی گەرمی ئەگا بە قاچی ئەم دایکە. ئەم دایکە وردە وردە قاچێکی بەرزەکاتەوە، قاچێ دانێن وردە وردە تا ئەوەی ئەکەوێتە سەر پەنجەکانی پێی، کە پەنجەکانی پێشی تەحەمول ناکات، ڕێک مناڵەکەی خۆی دا ئەنێت، ئەچێتە سەر مناڵەکەیەوە، ئەچێتە سەر مناڵەکەیەوە بۆی خۆی نەسووتێت. قوربان گیانەمە ئەم دنیاییە، لە قیامەتیشا یوم یفر المرء من اخیه وامه وابیه وصاحبته وبنیه. واللە برا لە دایکت ڕاکەی لە قیامەت، لە باوکت ڕاکەی، لە ژنت، لە مناڵت، لە خۆشەویستت ڕائەکەیت. هەر ئەڵێی نەفسی نەفسی بەس خۆم ڕزگارم بێت. کورە بەخوا برا ئەم دنیاش وایە عەزیزەکەم. هەر کەسێک بیکەنە یاسا نەتیویست نەدوێت. ئەولا لەکە فەئەولا ثم ئەولا لەکە فەئەولا. بڕۆ یەک تەنەکە ئاویشی خواردەوە قەت عافیەتی نەبێ و قەت ڕۆژێ لە ڕۆژانش مەرحەبابوونی مەکە. چییە کاکە گیان؟ یعنی ئەگەر ئەو نەبێ ناژیت؟ چییە هەناسە و ئۆکسجینی تۆ بەدەست ئەوە؟ ها بوو بوو نەبوو نەبوو چییە؟ یعنی خۆژیانی تۆ بەدەست ئەو نییە قوربان گیان. من ئەمانە کۆمەڵە وشانێکە، وشەگەلێکە بۆ ئەو کەسانی کە زوڵمیان لێکراوە، کەسانی کەوا مەویست بوونە لە ژیان، مەویست مەبن لە ژیان. ئەو کەسانەشی کە ژیانیان خۆشە، یاخوا هەمیشە ژیانتان خۆش بێت، پڕبەرەکەتدار بێ، قەت لێتان نەشێوێ. بەڵام کەسێک کە ژیانی لێ شێوە پێویست ناکا فرمێسکە هەڕژێ، گوناح نییە فرمێسکە هەڕێژی بۆ خەڵکێک کە نا نەجیب و نا کەس بەچە بووە، گوناحە. هەر قەت ڕۆژێ لە ڕۆژان خۆتان ماندوو مەکەن و خەفەت بار مەکەن بۆ کەسی خراپ.